ئێوارە باش جەماعەت، ئەو کاتەتان باش. زۆر خۆشحاڵم لە بەرنمەیەکی تازەی ژەمی ڕەمەزان پێتان شاد دەبمەوە، بیمە میوانی ماڵەکانتان. ئەوڕۆ خواردنەکی تەندروست ئامادە دەکەین کە پێی دەڵێن پاستا ئەلفرێدۆ بە سۆسی سپی لەگەڵ زەڵاتەیەکی سیزەر. باشە، زۆر کەس هەیە ئێواران حەزی لە ژەمی سوکەیان بۆ پارشێ و بۆ هەر شتێک و زۆر داواشمان دەکرێت ئایا پاستا بە شێوەیەکی خێرا و تەندروست چۆن ئامادە دەکرێت. ئەلێرە ئاوم هەیە، ئاوەکەی گەرم دەکەی، زۆر گەرم دەکەی. ئەو پاستایە لە جۆری پینیە. باشە، پاستای جۆری ناوی هەیە. پاستایەکەی تێدەکەی، هەر پاستایەک لەسەر کیسەکەی نووسراوە چەند دەقە دەیکوڵێنی. لێرە کەمەک خۆی تێدەکەی. زۆر کەس زەیتیشی تێدەکا، ئەمن زەیتی تێ ناکەم ئێستا لەبەرەوەی ڕێکۆڵنەوەی زۆرم کردیە. ئەو پاستایە ئەو هەویرە ئەگەر زەیتی تێکەی دوای سۆسەکەی جوان هەڵنامژی. باشە، مەساماتەکانی ناوی قەپات دەبی. تەنها لە سەرت ئەوەیە سەرەتا دقەی ئەوەلی هەتا تۆزەک خۆی دەگری، یەک دوو جار تێکی دەی. لە بۆ سۆسەکەی ئێستا سۆسی ئەلفرێدۆی دروست دەکەین. پێویستمان بە زبدەیە لەگەڵ پەنیری پارمێزان لەگەڵ کرێمەی لەگەڵ ماجی و خوێ و بیبەری ڕەش. کوارگیش تێ دەکەین، دەتوانین سینگی مریشکی تێکەین. ئێمە سینگە مریشکەکە لەسەر سیزەرەکە دادەنین، هیچ فەرقی نییە. ئاو یەک دوجار تێکیدا 10 دقەیەک لی گەڕێ. لێرە چ دەکەین؟ سەرەتا کوارگەکانمان چا دەکەین. ئەو کوارگانەمان تەنها سڕیتەوە، ئەمە نایشوین لەبەرەوەی ئەوە بیشۆی ئاوەکی گەلک زۆر هەڵدەمژی. ئێستا پێتان دەڵێم شێوازێکی تەندروست لە بۆ چاکردنی قارچک. باشە، قارچێک نابی بشورێتەوە و لەبەرەوەی قارچک ئیسفەنجیە، ئەگەر بیشۆیتەوە یان بیخیتە سەر ڕۆن، ئەو ڕۆنە هەڵدەمژێ، کێشەیەکی تەندروستیت بۆ دروست دەکەی. کەواتە تۆڕۆنێکی زۆر زۆر خواردە. ئەی چی بکەین؟ باشە، بەبێ بە وشکی بەبێ هیچ شتێک دەیخەیە سەر تاوەک ئاوە. باشە، یەک تۆز ئاوی تێدەکەی، یعنی یەک کەوچک، بۆ ئەوەی بۆی هەڵم بکات، ئەو مەساماتە کونەکانی ناوی قەپات بی. زۆر باشە، لێرە چاوەڕ دەکەین قارچکەکەمان ئەوە بیت. سینگی مریشکمان هەیە. ئەو سینگی مریشکە دەتوانین بۆ ناو پاستاکە بەکاری بێنین، دەتوانین بۆ سیزەرەکەش بەکاری بێنین. دەیکەینە دوو پارچە بەو شێوازە، ئاوا دەیکەینە دوو پارچە. ئەگەر چەکوسێکت هەبێت لیدەی زۆر زۆر باشە. یەکەم جار زەیتی زەیتون، مەساجێکی بچووکی بۆ بکە، بیبەری ڕەش، ئەوجا خوێ. هەمان کردار بۆ لایەکەی تریشی، کەمەک زەیتی زەیتون مەساجی لۆ دەکەین جوان. ئەو خوێ بابێتە ئێرە، کەمەک خوێ و بیبەری ڕەش. چ دەکەین؟ ئەو دوو پارچە سینگەی دەخەینە ناو تاوەکی ئاوا. چاودێری قارچکەکانیشمان دەکەین بۆ ئەوەی نەسووتێ. سەیری کەن، ئەوە ئاوی خۆی دایتەوە، بە وشکی خستمانە ناو تاوە. دەتوانی هەر بەدەستیش ئەگەر دەستکێشت لە دەست بوو وەرگێڕی، تا هەندێک ڕەنگی سوور دەبێتەوە دەری دێنین. سینگەکەی ناکوڵێنین خۆشەویستان، لێرە ئامانجمان ئەوەیە سینگەکەی سوور کەینەوە. ئەگەر زانیتان لۆیە زەیتم تێ نەکرد، چونکە بە زەیتی زەیتون چەورمان کرد و سینگەکە خۆی چەورە. وردە وردە هەنگاوەکانمان دەست پێ دەکەین. پێویستە سۆسێک لە بۆ ئەلفرێدۆکەی بگرینەوە، بەڵام قارچکەکانمان دەربێنین. ئینجا ئێستا هەر سێ تاوەمان گیرایە، یعنی دەبێ جارێ خەریکی وانە بوون. ئەوە 10 دقەی پێویستە ئەو جۆرە پاستایە. ئێستا تقریبا 2-3 دقە ڕۆیشتووە و لەگەڵ هەر ماوەیەکیش ئاوا دەری بێنە، کە کۆمپانیا دروستکردنی هەریەکەیان جیایە. ئاوا دەستی لێ دەدەی، ئەگەر نەرم بوو، ئەگەر نا دووبارە دەیخەیەوە ناوی، چاوەڕێ دەکەیت. سینگەکەش دەبێت چاودێری بکەیت، ئاوا هەڵی ژێڕیتەوە جارێ ماویەتی. دەمانەوێ سینگەکەمان crispy بی. ئێستا ئەو تەختە. ئەو تەختە دەبێ بیگۆڕین لەبەرەوەی مریشکمان لەسەر بەکارهێنا. قارچکەکان تەواو. قارچکەکانمان دەردێنین. زۆر باشە. لێرە لە بۆ سۆسی ئەلفرێدۆیەکەی یەک پارچە کەرەمان هەیە دەیخەینە سەر تاوە بەو شێوازەی نابێ ئاگرەکەی زۆر زۆر بی. کرێمەی حازرمان هەیە، کرێمە تەبخ، cooking cream. ئەگەر cooking cream نەبوو کەرە لە دووی تۆزێک ئارد ئینجا شیر. ئەوە ئەو سۆسەش دەبێ وەکو پێی دەڵێن سۆسی بەشەمێل. چاوەڕێ دەکەین کەرەکەمان تۆزێک بتوێتەوە. کرێمەکەی لەسەر دەکەین جوان جوان. تێکی دەدەین. لەولا چاودێری سنگی مریشکەکانمان دەکەین. زۆر باشە. ئەو هەموو ئیشە بەیەکەوە دەبێت بکرێت لە هەمان کاتدا تەرکیز دەبێت. خۆشەویستان سۆسەکەی دووبارە دەکەین لە بۆ ئێوەی خۆشەویست. سۆسی ئەلفرێدۆ پێکهاتە لە کەرە، کرێمە تەبخ، پەنیری مۆزەرێلا، خوێ، بیبەری سپی ئەگەر هەتبێ ئەگەر نەتبوو بیبەری ڕەش. دەشتوانی تۆزێک ئۆریگانۆی تێکەی دووبارە دەشتوانی ماجی تێکەی. ئێستا لێرە ئەمە تۆزێک ماجی تێ دەکەین. زۆر زۆر خۆشی دەکا لەگەڵ یەک کەم خوێ. کاتێک کە گەرم بوو ئینجا پەنیری تێ دەکەین باشە. ئەوەش مامە ئێستا قارچکەکەمان حازرە هەندێک ئۆریگانۆشی تێکەین. ئەو قارچکەی کە سوورمان کردبووە دووبارە دەیخەینەوە ناوی. ئێستا تەقریبەن ئامادە بوو. کۆتا هەنگاو چی تێدەکەین؟ پەنیری مۆزەرێلا کە سۆسەکەی حازر دەکەین پاستایەکەشمان دەکوڵێ تێکەڵی دەکەین هەندێک پەنیری پارمێزان بەسەردا دەکەین. زۆر زۆر بەتام دەردەچێت. دەبێ زەخت لە سنگی مریشکەکەت بکەی ئەو ئاوەی لە ناویەتی بێتە دەرێ نابی ئاوەش ئەو هیچ ئاوەک لە ناوی بمینێ. تەوان سەیری سۆسەکە بکەن سەیری پەنیرەکە بکەن ئاها بەو شێوازەی. ئێستا ئاگرەکەمان دەکوژێنینەوە چونکە ئەو سۆسە چەند بکوڵێ خەست دەبی باشە. خۆشەویستان ئێستا 10 دەقە ڕۆی پاستایەکەمان بووە دەیپاڵێوین. تەبعەن ئەمن حەزم لێ زانیارێکی زۆر زۆر مهمتان پێ بڵێم بە کەسی ناڵێن ئەو پاستایە ئەگەر کە پاش کوڵاندت ئاوە بەجێت هێشت پێکوە دەنووسێ چ دەکەی دەیخەیە ناو ئاوی سارد ئەوە ئاوی ساردە لۆ ئەوەی ئەگەر ئیشی تریشت هەبوو یەکسەر پاستاکەت نەخستە ناو سۆسەکە پاستایەکەت پێکوە نەنووسێ و لە ناو ئاوی ساردیش بە جدی زۆر جوان دەکرێتەوە. ئێستا لێرە سنگەکانیشمان حازرە سنگەکانیش دەردێنین دوو پارچە سنگەکە سێرکەن چەند جوان سۆر بیتەوە. شێوەیەکی زۆر زۆر جوانی هەیە. ئیشمان بەو تاوەش نەما. کۆتا مەرحەلە چی مایە؟ پاستاکەی بخەینە ناو سۆسەکەی. ئەگەر سۆسەکت کردو پاستای تۆزەک خەست بەوە هیچ خۆت تێک مەدە. پێشەوەی ئاوی پاستاکەی بڕێژی یەک تۆزی هەڵگرە بە ئاوی پاستاکەی شلیکەوە باشە وەکو ئیتاڵیەکان. لێرە کاسەکم هەیە ئەمن دەتوانن لە سۆس ئێستا سیزەری دروست دەکەین. با بێم بە دەو پێتان بڵێم سۆسی سیزەر کو دروست دەکرێت کە ڕۆحی زەڵاتەکەیە. ئەگەر مایۆنیزتان هەبوو حەزتان کرد okay، ئەگەر حەزت کرد لە ماڵەوە دروستی کەی سێ هێلکەی دەینی لەگەر زەیت و خوێی مایۆنیزێکی خۆش پێ دروست دەکەی. با پێتان بڵێم سۆسی سیزەر لە چ پێک دێت. مایۆنیز یان هێلکە لەگەڵ زەیت لەگەڵ خەردەل لەگەڵ پەنیری پارمێزان لەگەڵ زەیتی زەیتون ئاوی لیمۆ سیر. ئەوەندە پێکهاتە سەرەکیەکانی سۆسی زەڵاتەی سیزەرە. وەکو کەرستەکانی تریش پێویستمان بە خاسە، هەندێک جار تەماتە وەکو جوانکاری بەکاردێ و هەندێک جاریش با بڵێن سەمونی تۆست، نانی تۆست، ئەو جۆریان سوور دەکەیەوە چل ناو فڕن چ لەسەر تاوە تێکەڵی دەکەی پێ دەڵێن خبز محەس محمص بە عەڕەبی. ئێستا لێرە لە هێلکەکان ئەمن پێویستم بە تەنها بە سپێنەکەیە. چ دەکەم؟ جیاکردنەوەی سپێنە لە زەردێنەی بەو شێوازەیە خۆشەویستان. ئاوا زەردێنەکەم ناوێ ئەوە فڕێی دەدەم. ئەوە تەنها سپێنەکەیە. بەردەوام دەبم لە بۆ هەر سێ هێلکەی. ئاوا. دەتوانی زەردێنە شتێکی عەتیادیە بەڵام مایۆنیز بە تەنها بە سپێنەی هێلکەی دروست دەکرێت. ئەمە شێوە ڕاستێکەتان پێ دەڵێم ئەوی تریش بۆ خۆتان as you like. هێلکەی سێم دەینین. خۆی مایۆنیز ڕەنگی سپیە وایە ئەگەر زەردێنەی تێکەی زەرد دەبێت مایۆنیزەکەمان. دەستمان دەسڕینەوە کلێنس دەبی لەسەر مەتبەخی هەموو شێف و کابانێک هەبێ. دوو شت زۆر گرنگە کلینس و ئاوی گەرم. ئاوی گەرم هەموو کات پێویستە. ئێستا hand blender مان هەیە عەسارە یەکەمین جار ئەوجا ئەو کارەبای مشکلەیە. ئەمن لە مەتعەمیش دەبی لە هەر سوسێک پێنج پلاک دانێم لەبەر ئەو کارەبایە. تەنها سپێنەکە یەکەمین جار لە عەسارەی دەدەی کە سپێنەکەمان ئاوا لێ کرد هەندێک خوێ تێ دەکەی. ئەها لە مارکێتەکان مایۆنیز بە سیر نووسرایە، مایۆنیز بە پرتەقال نووسرایە، ئەو ئەلێرەیە لەو هەنگاوەیە. ئێستا دەتوانی ئاوی پرتەقال تێکەی، دەتوانی سیری لەگەڵ تێکەی، بە دڵی خۆتە. لێرە لەگەڵ دەستی خۆت لە کاتی blender ەکە وردە وردە شیری بۆ زیاد، شیر نا، زەیت. ئەوە زەیتی بۆ زیاد دەکەی هەتا خەست دەبێتەوە و دەبێتە مایۆنیزەکی سروشتی. بەڵام ئێمە چونکە لە بۆ زەڵاتەی سیزەرمانە نامانەوێت زۆر زۆر خەست بی. تەبعەن سەبر سەبر وەکو مایۆنیزی لێ هات سەیر کەن ئەوە چەند زیاتر لە خەڵاتی دەی کاسەکەشت بچووکتر بێ ئەو ئەوە خەستر دەبێت دەبێتە مایۆنیز. زۆر باشە ئەمن ئەو بە عەڕەبی پێی دەڵێن ئەو قەوامە ئەو خەستیەم بەدڵە ئەوە بۆ من زۆر زۆر باشە. لێرە دێینەوە دووبارەکردنەوەی هەنگاوەکانی سۆسی سیزەر باشە با بڵێن ئەگەر یە سەرەتا مایۆنیز تێکرد مایۆنیز ئەگەر نا هەنگاوەکەی ترسیا سپێنەی هێلکە و زەیتت هەیە ئەوە مایۆنیز لێرە پەنیری پارمێزان باشە ئەو پەنیرە ئیتاڵیە. بەو پەنیری پارمێزانە شتێکم بیراتەوە پارمێجانۆ بیبەری سپی لەبەرەوەی سۆسەکەمان سپیە ئەوەش خوێ. باشە خۆشەویستان خەردەلمان هەیە. کەوت بزانە قەبارەی خەردەل خەردەل لەبەرەوەی سۆسێکی زۆر ڕەنگی تۆخ و زوو بڵاو دەبێتەوە ناو سۆسەکانی کە دروستی دەکەی نابێت زۆر تێکەی قەبارەی ئەو قاپەی کە من هەمە پێویستی بە نیو کەوچک خەردەلە ئەوەندە باشە خەردەل وەکو هیچ سۆسێک نیە زۆر بە قوتە و لە بۆ بۆنساردی مریشکی زۆر زۆر باشە ئێستا لێرە چمان هەیە؟ زەیتی زەیتون و ئاوی لیمۆمەمە تۆزەک زەیتی زەیتون. Lemon juice ئەوە lemon juice ەکەمان ئەوەندەی تێدەکەین بۆی ئەگەر شل بوو یا با بڵێن توند بوو بەو ئاوی لیمۆی شلی کەینەوە لێرە سیر ماوە سیر دوو شێواز هەیە لۆ وردکردنی سیر دانەیەکیان ئی تەمبەڵانە ئەوە ئاوا بەو شێوەیە دانێکەی تر با بڵێن شێوازەکەی تر کاکە ئەمە ستافم ئەوڕۆ هەموو سلێمانی ئەم لێ بە سلێمانی قسەی دەکەم بەخۆ ڕواندزی دکتۆر بارەچی دانەکەی تر چ دەکەین؟ یعنی با بڵێن قلەکەی دی ئەو سیرەت هەیە هەندێک خێی پێدا دەکەی هەندێک خێ ئاوا پێدا دەکەی بەو چەقوەی تەواو زەختی لێ دەکەی ئاوا ئاوا دای دەگری و زەختی لێ دەکەی لۆ لۆ دواوە باشە وردە وردە ئاوا دەین دوو چەند جارێک ئاوا زەختی لێ دەکەی. بەو شێوەی دەیکەیە مەعجون دەتوانی بەو شێوە مەعجونەی بەکاری بێنی دەشتوانی ئەو جیهازت هەبی لێرە ئەوانە تێک دەدەین بزانین سۆسەکەمان چی کەمە چی زیادە خێ و تەرتیبات و هەموو کەرستەکانمان تێکرد و ئاخیر هەنگاو ئۆریگانۆ. و تێستێکیشی دەکەین ئەگەر زانیمان پێکاتەکانی بەڵانسە okay پێشکەشی دەکەین ئەگەر زانیمان شتێکی کەمە بۆی زیاد دەکەین. زۆر باشە خۆشەویستان ئێستا ئێرەم تەواو شێواندووە من لە مەتبەخ گرنگترین شت پاک و خاوەنیە یەک ناوبڕی کورد ئێرە ڕێک دەخەم سۆسەکەشم حازرە و دێمۆلاتان. خۆشەویستان دووبارە گەڕاینەوە لاتان ئێستا سۆسەکەمان حازرە هەندێک خاسمان هەیە خاسەکەی لە بۆ زەڵاتی سیزەر ئامادە دەکەین زەڵاتی سیزەر پێویستی بەوەیە خاسەکانی زۆر زۆر بچووک نەبێ. ئەوە سۆسەکەمان با ئەلێرە بی ئاوا دەناوەندەوە دەیکەینە دوو بۆ شێوازە زۆر گەورە نەبی زۆر بچوک نەبی یعنی مکعبی ئاوا دەیخێنە ناو سەحنێکی تەقدیمی جوان چەندت خاص پێویستە لە بۆ یەک کەسیە لە بۆ دوو کەسیە لە بۆ دە کەسیە بەو شێوازە بیکەنەوە سیزەرەکەتان لە ئی زۆر لە ئی ڕێستورانتەکان خۆشتر دەبی کاتێک کە دەستنە ڕێستورانتێک دەڵێ ئۆ زەڵاتی سیزەری ئەو شوێنەی تایبەتە ئەوە شێوە ئەسلەکەیەتی ئێمە هەوڵمان داوە لەو بەرنامە باشترین شتەکانتان پێشکەشکەین و زۆرترین زانیاریشتان پێشکەشکەین دوو ڕای جیاواز هەیە لەسەر تەماتە هەندێک دەڵێن تەماتە باشە ینی جوانە لەگەڵ سیزەر هەندێک دەڵێن ناکرێ بەڵام من پێم باشە وەکو جوانکاری دوو قاش تەماتی بچووکیش لەگەڵدانێ ئێستا ئەوەندە خاسە تەواوە زۆر زۆر تەواوە یەک تۆز تەماتە وەکو ڕەنگ من حەزم لێیە زەڵاتە ڕەنگی هەبی ئەگەر نادەتوانی نەشی خۆی دەتوانانی وەکو زینەش بەکاربین ئەها وەکو ڕەنگ بەڕاستی سیرکە یەکسەر ڕەنگی زەڵاتەکەی دەگۆڕی لێرە سۆسەکەمان هەیە یەک قاپ یەک کەوچکی بچوک بێنم بڕی ئەو سۆسەی کە دەیخەیتە سەر زەڵاتە سیزەرەکەت بەدڵی خۆتە دەتوانی زۆری پێداکەی دەتوانیش. کەمی پێداکەی، بەڵام سۆسەکە هەرچەند زۆر بێ بەتامتر دەبێ. دکتۆر ڕۆژی بشکێنی بەو زەڵاتە سیزەرەی چت دەوێت دکتۆر؟ ئاخیر مەرحەلە کۆتا هەنگاو parmigiano cheese سیرکەن، سەیری ئەو شێوە جوانەی زەڵاتەی سیزەر بکەن. ئەوە تەواو. لێرە ئەمە سۆسەکەمان چونکە زووتر گرتبەوە باشە. سۆسەکە تۆزێک خەست دەبیتەوە، بەڵام چمان گوت ئاوی پاستایەکەمان هەڵگرتبوو، یەک تۆزی لەسەر دەکەین. دووبارە کە گەرم بوو ئاوا تێکی دەدەین هەتا شل دەبێتەوە. هەتا ئەوە شل دەبێتەوە سنگی مریشکمان هەیە. سنگە مریشکەکان وەکو زینە دەتوانین لەسەر سیرکەن خۆشەویستان ئاوا ئەو سنگە مریشکانە وەکو زینە دەتوانیت چەند پارچە ببێ بیخەیە سەر سیزەرەکە بەو شێوەیە. ئێستا ئەو جارە شێوەکەی زیاتر گۆڕا و جوانتر بوو. باقی ئەو سینگەی کە ماومانە دەیخەینە ناو پاستایەکە. باشە ئەوەندە. ئێستا سۆسەکەمان وا خەریکە گەرم دەبتەوە، شل دەبتەوە. تەواو تەواو شلی دەکەینەوە. شلی دەکەینەوە. کە تۆزێک شل بۆوە ئینجا پاستایەکەی لەسەر دەکەین. پاستایەکەشمان چونکە لەناو ئاوی سارد بوو هیچ کێشەی نییە. ئەوەش پینی ئالفرێدۆ پاستا. ئێستا پاستایەکەم حازرە، سیزەرەکەشم حازرە. دەچینە لای دکتۆر بزانین چ comment ی هەیە لەسەر ئەو خواردنە. تەبعەن ئەو خواردنە تەندروستە لە لای من ئیتالیە، ئیتالیەکان زۆر دەیخۆن و شانازیشی پێوە دەکەن. ئیتر نازانم ڕەئی دکتۆریش زۆر گرنگە و باسی چەند تەوەرێکی تریش دەکەین و چەند زانیارێکی گرنگتان پێدەدا دکتۆر، چاوەڕێ بن. دووبارە بەخێر بێوە دکتۆر. زۆر سپاس. زۆر سپاس. ئەوڕۆ زەڵاتە سیزەر و پاستایەکم حازر کردی بە سۆسی سپی. ڕات چیە لەسەر ئەو خواردنە و تا چەند تەندروستە ئێوارانی بەربانگ، چونکە زۆر خانەوادە هەیە خواردنی کوردی و قورس ناخوا یان مناڵیان هەیە حەزیان لە ئامادەکردنی پاستایەکە و زەڵاتەش سیزەر. بەڵێ دەستەکان خۆش. بەنسبەت زەڵاتەکەی شێوەیەکی تەندروستی پێوە دیارە، بەڵام دەمەوێت comment ێکی لێ بدەم. ئەگەر بێت و مایۆنیزی تێدا نەبا دەتوانین بڵێن بۆ ئەو کەسانە بەکاردی ئەوانەی لە سیستەمی diet بەکار، جا هەر سیستەمێک بێ وەکو سیستەمی keto یاخود هەر سیستەمێکی دی کە بۆ کێش دابەزاندن دەتوانین بڵێن ئەو مکەوناتانی تێدایە، بەڵام مایۆنیزی تێدانی ئەگەر تێت کردبی. بەنسبەت مەعکەرۆنە با بڵێن ئەو پاستای کە دروست کردووە و با بڵێن کوارگی تێدایە و پەنیر و ڕێژەیەکی باشی کاربۆهیدرات و ئەلیاف و پرۆتینی تێدایە. ئەوانەی وەکو ڕێنمایەک ئەوانەی نەخۆشی شەکران هەیە نابێ بیخۆن، بەڵام دەتوانین بڵێن ئەوانەی تەندروست ساغن دەتوانن بیخۆن و لە هەمان کاتیشدا دەتوانین بڵێن هەرچەندە کە خواردت بابنە ڕێژەیەکی زۆری ئاو دوای بەربانگ دەتوان بیخۆیەوە و هەروەها بۆ منداڵ ئەوە شتێکی زۆر باشە دەتوانی چونکە دەتوانین بڵین ئەوە بۆ گەشەی منداڵ شتێکی باشە چونکە بڕێکی باش وەکو باسم کرد کاربۆهیدراتە پرۆتینە ئەلیافە با بڵێن کۆمەڵێک مادەی دیکەی تێدایە دەتوانی منداڵ سوودی لێ بینی بۆ گەشە. زۆر باشە بینەرانی دیمەن تیڤی تەوەری ئەوڕۆمان لەسەر ماندوێتی و شەکەتیە دوای بەربانگ هۆکارەکانی چیە بۆ زۆر کەس کاتێک کە ڕۆژوو دەشکێنی خەوی دێ یان لە جێی خۆی قیت نابتەوە مەسەلەکە چیە؟ بەڵێ سەرەتا دەمەوێت بە خاڵێک دەست پێ بکەم ئەو خاڵە ئەوەیە کەسەکە بە حوکمی ئەوەی کە بە شێوەیەکی سەریع بە خێرایی. خواردن دەخوات ئەو خواردنانەی کە چەوری و شیرینە. کاتێک کە بانگ دەدرێ کەسەکە یەکسەر کە بە درێژای ئەو ڕۆژەی بە ڕۆژووە حەزی لە شیرینە شیرینی زۆر دەخوات یاخود خواردنی چەوری زۆر دەخوات. هۆکارەکەی. هۆکاری دیکە کە دەمەوێت باسی بکەم بە درێژای ئەو ڕۆژە کە بە ڕۆژی ئاستی با بڵێین خوێن فشاری پەستانی خوێنت دادەبەزێت لەوێدا کەسەکە کە هەست بە شەکەتی دەکات ماندیبووی دەکات بڕێکی زۆر لە خوێن دەچێتە ناو گەدە و کۆئەندامی هەرس ئەوە دەبێتە خاڵێک کەوا دەکا شەکەت و ماندیبی. عەفو یانی گەدە هەوڵ دەدات هەموو هێزی جەستە بەکاربێنێت بۆ شیکردنەوەی بەڵێ بەڵام ئەو بە درێژایی چەند سەعاتێک ئیسراحەت بووە لە با بڵێن لە پڕێکەوە خواردن کە دەچێتە ناوی کە بە شێوەیەکی ناتەندروست بیبی خۆی بەڵێ مەسەن بە پەلەی و ئەوانەی کە باسم کرد لە لایەکی ترەوە با بڵێین شەکر دادەبەزێت لێرەدا ئاستی گلوکۆز بەرز دەبێتەوە دوای دادەبەست ئەمەش بەهۆی ئەوەی ڕێژەیەکی باشی ئەنسۆلین دەڕشێت. لە حالەتێکی دیکە کەسەکە کە نان دەخوات ڕاستەوخۆ پاڵەکەوێ ئەوە حالەتێکی دیکە. حالەتی دیکەمان هەیە لەو ڕۆژەدا کەسەکە با بڵێن لەشی وشک بۆتەوە ئاوی نەخواردوێتەوە لێرەدا با بڵێن ئاوەکە نا با بڵێن ئاوی پێویست ناخواتەوە وای لێ دێ. زۆر بەڵێ. کەواتە من لە ڕێگەی ئەو بەرنامەیە لێت دەپرسم ژەمی بەربانگ چی بێت؟ ژەمی بەربانگ بە شێوەیەکی گشتی پێم وایە کە لە زۆربەی بەرنامەکان باسم کردووە دووبارە دەکەمەوە ژەمەکان کەسەکە دەتوانێت بۆ عایلەی خۆی بۆ خێزانی خۆی ڕێک بێخی مەسەلەن شێوازەکان دابنێ با بڵێن شرینی وەکو خورما قاپێک زەڵاتە یاخود سوپ ئەوجا ئەو خواردنەی دروستی دەکا مەسەلەن زۆربەی خێزانەکان برنج و شلەیە یاخود ساوەر و شلەیە یاخود دۆڵمەیە کفتەیە کە حازری دەکەن هەتا پێیان بکرێت چەوری کەم تێدا بەکاربێن ئەگەر بەکاریشیان هینا دامانە بکەر با بڵێن ئەو چەوریانە بی کە تەندروست بی تەندروستەکان بی. دەست خۆش بی دکتۆر تو زۆر ئاماژە بە زەڵاتە دەکەی لە ئێواران ڕەمەزان هۆکارەکەی چییە؟ هۆکارەکەی ئەوەیە زەڵاتە لە کۆمەڵێک پێکهاتەی سەوزە پێکهاتووە، هەندێک حالەت با بڵێین میوەشی تێ دەکرێت. یانی ئەتوو هەموو جارێ دەڵێی زەڵاتە دەڵێی کە زوو تێرت دەکا مادەی ئەوەی تێدایە. یەکەم شت بەڵێ. دەتەوێ وا لە خەڵکەکە بکەی ئەوە بخوا زوو تێر بێ بۆی تەندروست بژین. تەندروست بژی لە ئەوە هۆکارەکەیە؟ نەک لە ڕەمەزان. لە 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 با بڵێین پاشی ڕەمەزانیش وا پێویستە هەموو خێزانەکان ئەگەر سێ جەمەش نا دوو جەمە بتوانن زەڵاتە ژەمی سەرەکیان بی لەسەر سفرە دابندرێت چونکە زەڵات زەڵاتە با بڵێن لە خەیار و خاس و تەماتە و با بڵێن با بڵێن گەرمەشامی و زەیت زەیتون و بەسەرەن هەنار و ئەوانە پێکهاتووە کەسەکە هەست بە تێربوون دەکا وەکو باسم کرد هەست بە با بڵێن زۆر برسیم با بڵێن جسمی لەشی پڕ ئاو دەبێت و لەماندا ئەو ڕیشال و کانزانێت تێدایە وا دەکات خواردن و خواردنەکان لە کۆندامی هەرس زیاتر هەرس بکرێن و دەستت خۆشبی زانیارەکان دەست بەسوودە بکات. لەگەڵ ڕۆژ و شکاندن چەند دقە بوەستین نان بخۆن بە دقە پێم بڵێ. بەڵێ کاتێک کە بانگ دەدرێت کاتێک کە بانگ دەدرێت کەسەکە یەکسەر یەک دەنک خورما بخوا یاخود گلاسێک ئاو یاخود گلاسێک ئاو یان دەنکێ خورما فەرقینە بەپێی کەسەکە دەگۆڕێ کە خواردی ئەگەر ویستی سوپ بخوا ئەگەر نابچی با بڵێن نوێژەکەی خۆی بکات با بڵێن فاسیلەک بداتە نزیکەی با بڵێن مەعیدەی خۆی گەدەی خۆی. پێنج دەقە باشە؟ پێنج دەقە دەتوانین بڵێن سێ دەقە. تەحەمولی نییە وەڵا پێنج دەقە زۆر باشە. سێ دەقە. سێش باشە. تا تۆ نوێژەکەیەکەی نوێژەکە دەکەی و دەگەڕێیەوە با بڵێن دوو دەقە سێ دەقە لەو کاتەدا کەسەکە دەتوانی وردە وردە بە شێوەیەکی لەسەرەخۆ و جاوینی زۆر دەست بە خواردنی بکا و بە تەندروستی ئەگەر لەسەر نوێژەکە فکرێکم خواردن بۆ ئاوای کرد ئاوای پشتێ. وەڵاهی ئەوە زۆربەی جار دیتومانە کەسەکە ڕاستە نوێژەکە بەڵام بیری هەر لای خواردنەکە چۆن خواردنەکە بخوا و چی بکا لەلایەک حەقی خۆیتی کە بە درێژای ڕۆژ بۆ ڕۆژ بێت لەلایەکی تریشەوە وەکو ئەوەی هەموو جار باسەکەم لە هەموو شوێنەکان ئەگەر بە تەندروستی بژی حتا شتەک هەیە دەمەوێت باسی بکەم بەڵێ ئەگەر تۆ 11 مانگ بۆ مەعیدە و خواردن و حەزی خۆش ژیابی محاولە بکە ئەو مانگە بۆ تەندروستی خۆت بژە تاکو بە تەندروستی بمێنیەوە. زۆر باشە دکتۆر جان دیاردەشی زۆر زۆر بەربڵاو هەیە زیاتر لە ڕەمەزانان ئەویش سەر ئێشەیە. بەڵێ. سەرئێشە هۆکارەکانی چیە ئایا لە ڕەمەزان؟ بە کورتی جواب بدەوە بەرنمەیەکی تایبەتی بۆ دادەنێم. ئەمن پێم وایە دابەزاندنی شەکر ئەوە هۆکاری سەرەکیە و هەروە دابەزینی فشاری خوێن بە ئەو ڕۆژە با بڵێن هۆکاری سەرەکیە ئەگەر وەبی ئینشاءاللە لە بەرنامەی دیکە بەرنامەی تایبەت باسی سەر ئێشە دەکەین لە. بەربانگ و پارشێو. خۆشەویستانی دیمەن تیڤی بەم شێوەیە هاتینە کۆتایی پرۆگرامی ئەمڕۆمان. هەموو ئێوارەیەک لە هەمان کاتدا بینەرمان بن بۆ ئەوی فێری دروستکردنی ژەمە خواردنێکی تەندروست و باش بن و هەروەها زانیاری دەربارەی خواردن وەربگرن. هیوادارم تەندروست باش بن تا ئەڵقەیەکی تر خواتان لەگەڵ.